خانم تایبەتی ماشەڵا تبارەکەی هەن لەنگەریز بۆ کەیبانوەکەی بۆ خێزانەکەی بۆ شابانوەکەی شادومان تایبەتی ماشەڵا بژێم دانیار و زانیار زانا زانیار تایبەت بۆ زاوا بۆ پیرۆزبایی لە زاوا ماشەڵا زاوا بۆ بنەماڵەی بووکە نەخشینە چۆپی تاگەوانی دانا و زانیار لە شیرازە تایبەت بۆ پیرۆزبایی لە زاوا ماشەڵا فەرشی تایبەت بۆ چۆپی کاکە فەرشی بۆ چۆپە حەلیمە خانم بۆ کەنیشکەکانی خۆی بۆ بووکەکەی خۆی بۆ شەو بۆ بۆ شانە بۆ ئیلهام ڕۆی ڕۆی بۆ ڕۆی کوێ ڕۆی ڕۆی بۆ کوێ ڕۆی بۆ لای بۆ کوێ کەپڵی تاز من مامەوایە ڕۆی بۆ لای کەپڵی تاز من مامەوایە من مامەوە مێکەپڵویە من مامەوایە من مامەوە مێکەپڵویە من مامەوایە من مامەوایە وای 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 وای. ساڵیان زاوە تایبە بۆ چۆپی زاوە تایبە بۆ چۆپی ئاشکان دەشواری ئەڵێ تایبەت بۆ مامۆسارە مالکی بۆ گۆرانی هۆ هۆ کە ناچێ ماشەڵا مامۆ ئەفشین سەرهویە نەزان تایبەت شوزانێ لە بێرونەوە نەزان شوزانێ لە بێرونەوە من کوێم ژانەکە لە دارونەوە من کوێم ژانەکە لە دارونەوە ڕۆی بۆ کوێ ڕۆی بۆ لای کەپڵی تاز من مامەوایە ڕۆی بۆ لای کەپڵی تاز من مامەوایە من مامەوە مێکەپڵویە من مامەوایە من مامەوە مێکەپڵویە من مامەوایە من مامەوایە مامۆ ئەفشین سەرهویە تایبەت بۆ زاوە بۆ پیرۆزبایی لە زاوە سێنا چاوکاڵ بۆ چیای سوار محەممەد و تایبەت ماشەڵا زەماوەن ئازاد ساڵیان تاریخیە تاریخیە يا غريب يا غريب يا غريب يا غريب كم غريب منيرة يا غريب كم غريب منيرة وارزق ناس من على بنيرة يا غريب كم غريب منيرة ارزق ناس من على بنيرة کاکە بێزاد بێزاد ساڵیان بۆ مامۆسەمین و کچەکان مامۆسەمین بێزاد دووبارە بۆ برای بووکە نەخشینە کاکە بێزاد تایبەت بۆ زاوە کاکە بێزاد بۆ زاوە ئارە سەرهویە بۆ چۆپی ئارە سەرهویە بنەماڵەی گوڵەخشان بۆ چۆپی ماشەڵا کاکە بێزاد بۆ کاکە شێرکۆ تایبەتی بۆ ئازاد ساڵیانی و زەماوەنەکەی کاکە چیاکۆ بۆ سامحەمە تایبەت بۆ بۆ سینا چاوەکەی کاڵ تایبەتی دەیونا من ما وبمن مشارا هونا من ما وبمن مشارا كن بدر من بو درد داران ممكن بدر من بو درد يا غريب يا غريب منيرة هرتو ناس منا بنيرة هرتو ناس منا بنيرة سوب تاوسی یعنی سوب زوا بشوفي حەمەد شماری ئەڵێ تایبەت بۆ ئومید تاوسی ئەڵێ دوو دانە شایب لە سەریەکە گێڕێ یانێ ئەزانی چۆن داي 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 لو داي خوار داي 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 زمانه حبيبي حبيبي. حبيبي اسمر شوكولات داي داي سر من الريتا حبيبي اسمر شوكولات ورشي كيف رشيتا وانا بخربان ضمن شتا سري الريتا لو انا بخربان ضمن شتا سري الريتا کۆڕەگیە تایبەت بۆ ڕێبارکی چاربەزی جەلال نشماری بۆ شابانەکەی بۆ تاقانەکەی بۆ شەو بۆ خانم تایبەت بۆشکان کوڕی ماشەڵا چیاکەوە سامحەمە و ئەڵێ تایبەت بۆ ئارامانکە بە سڵاو لە ئارامانکی تایبەت بۆ ئازاد ساڵیانی ئەڵێ ئاشێ ئاوازە باوانی دەیەر شەوکە دێتە خەیاڵ کورە زوڵف و ئەبرۆ و شاوی کاڵ دەیەر شەوکە دێتە خەیاڵ زوڵف و ئەبرۆ و شاوی کاڵ بەژن و باڵای نێو نەمام گەردنی پڕور دەخاو دەی شەرم و حەیا و نێو نگا و بزای سەرد و لێوی ئاو کورە دڵ هەروە کۆرپەی ساوا دەکەوێتە گڕوگاڵ. دەسڕم بەو دیاریەی بۆ ناردم ساڵ فرمێس بە تاوتر دەخڵێ چون بۆ چنێ دێ دەسماڵ ئاواتی ساڵ هابوو کە بکەم بە بووکی ماڵ پێکەوە بەخێویان کەی کوڕە کوڕ و کچێکی مناڵ. دەی ئەو ژیانەت بۆ سازەکەم دەست نەکەوتنی مەحاڵ. دەی بەڵێنم دا ناخۆشی نەشێتە دڵت بەحاڵ. ئەی بەس پێم بڵێ لەسەر چی واژینت لێ کردوم تاڵ باڵندەی حەز لە ماڵم کورە فڕی دای لە شەقەی باڵ. ئەی چۆن دڵت هات کەسێ تر جگە من بهێنیە پاڵ بۆ وڵامی پرسیارم خۆت گێل مەکە مەبە لاڵ. ماشاءاللە بژی مامۆستاران. دەی حەبیبی ئەسمەر چوکلێتە بۆچی پێم دەڵێ شێتە حەبیبی ئەسمەر چوکلێتە بۆچی پێم دەڵێ شێتە وەرە بە قوربانت بم کورە شێتە سەری دەڵێت دەی شێتە سەری دەڵێت. دەی شەرم و حەیا و نێو نگا و بزای سەرد و لێوی ئاو کورە دڵ هەروە کۆرپەی ساوا دەکەوێتە گڕوگاڵ. ئەی فرمێسکی چاوم دەسڕم بەو دیاریەی بۆ ناردم ساڵ فرمێس بە تاوتر دەخڵێ چون بۆ چنێ دێ دەسماڵ ئاواتی ساڵ هابوو کە بکەم بە بووکی ماڵ پێکەوە بەخێویان کەی کوڕە کوڕ و کچێکی مناڵ. دەی ئەو ژیانەت بۆ سازەکەم دەست نەکەوتنی مەحاڵ. کاکە مادێ تایبە بۆ مامۆشتی کاکە مادێ کاکە فەردین بۆ داکی ماشەڵا کاکە فەردین دووبارە بۆ داکی کاکە فەرزین بۆ داکی کاکە فەرزین تایبە بۆ داکی لەلایەن ماشەڵا کاکە سامانی گوڵی گوڵاو کاکە سام حەمە خەزئینی فەقەت بۆ ئاغا سادق بۆ کاکە سادقی خۆشەویست چاومانی سامان. دەی دوو ساڵ دەبێت شوت کردو بێخەبەرم لە حاڵ و دوو ساڵ دەبێت شوت کردو بێخەبەرم لە حاڵ و دایم دەپرسم بۆ تۆ لای خزم و مام و خاڵ و وام دەزانی خۆشەوێم ویستم ببمە حەڵاڵ و بەڵام ڕۆشتی جێدێشم هەر ئەوە بوو خەیاڵ و دەبوا وەکوو کۆترێ قەیچم کردایە باڵ و ئارام ببێت بە ساخەی خۆت و ژیان و ماڵ و دەی بیستم کە بووی بە دایک بۆیان هانیم هەواڵ و ئارام ببێت بە ساخەی خۆت و ژیان و ماڵ و شەوانەش کە دەخەوم بە خەیاڵ دێمە پاڵ و کاتێک کە خەو بەرمەدا دەزانم نیمە پاڵ و وەکوو مەجنوون شێتە بم دەکەومە دەشویاڵ و دایکت نەیەش بۆ من بی دەک بمرێ دایکی زاڵ و بۆچی بە وێنەی یوسف کەوتمە ناو بیر و شاڵ و خۆشترین مۆسیقایە دەنگی خرای خرخاڵ و دەی وەرە بمخنکێنە بە پشێن و بە شاڵ و کورە یا شەوێ دەعوەتم کە وەک میوان بێمە ماڵ و یا بێرە سەر پەیجەکەم کورە دە توخوا بمکە فاڵ و کاکە سیروان لە دووری وڵات تایبە پێنج گەڵازاری بۆ خوشکەکانی خۆی تەمان سەلەفۆنی کاکە سیروان تایبە بۆ ڕەفیقەکانی خۆی کاکە سیروان تایبە بۆ میوانەکانی هویە کاکە سیروان بۆ پیرۆزبایی لە زاوات کاکە سیروان بۆ سەرجەم میوانەکان ماشەڵا کاکە کیاڵۆ لە دەماوەند و بۆ ساوا بۆ پیرۆزبایی لە ساوا بۆ بنەماڵەی بووکە نەخشینە تایبەتی بۆ پیرۆزبایی لە بووک و ساوا ماشەڵا فەریاد ساڵیان تایبەت بۆ میمکی بەڕێزی ماشەڵا کاکە ئاوات برای ساوا تایبەت بۆ سەرجەم میوانەکانی ستۆپ تاوسی ستۆپ کاکە ئاوات تایبەت تایبەت بۆ تەواوی سەماوەنەکە لە شایی شایی خۆتانە بۆ دەستخۆشبوون لە سەرجەم میوانەکان کاکە ئاوات ماشەڵا کاکە شێرکۆ بۆ کاکە سیروان کاکە شێرکۆ بۆ کاکە سیروان لە دەرێ وڵات کاکە شێرکۆ کاکە شێرکۆ بۆ مامۆستانە مالکی مامۆستا تاوسی کاکە شێرکۆ کاکە شێرکۆ دوبارە کاکە شێرکۆ تایبەت بۆ ئێستا کاکە شێرکۆ تایبەت بۆ خێڵخانەی یارێ منێ لەبیر بێ تۆ منێ لەبیر نەچێ با ڕەنجی چەند ساڵەمان ئاسان بە فیڕۆ نەچێ. ئەی کە ناوی تۆ مێنە با دڵت لە هوون بچێ هێندە بیری یەک بکەین دنیامان لەبیر بچێ با خەیاڵ و خەونمان لە ڕاستی و لە بوون بچێ با چیرۆکی من و تۆ وەک ئەفسانە دەرنەچێ تێکەڵ خوێن و ژیانم با با منت لەبیر نەچێ. چاو پی زۆر لە سناپا چەکە ڕەسم نامەنێ چاو پی چاوەڵاکەنێ چەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە ئەو نامانەی لەلاچن هەمویان بنێرەوە. زاوا تایبە بۆ چۆپی زاوا بۆ چۆپی کاکە تەها زاوا فەقەت بۆ ژن خۆشکەکەی کاکە تەها بۆ سێ نەفەری چۆپی بۆ سەرجەم میوانەکان. سۆ تاوسی سۆ کاکە سۆران ئەوێ هەنگی فەقەت بۆ خێزانی. کاکە تەها تایبەت بۆ کاکە عەزیز قوڵیچیانی تایبەت بۆ خۆی بنەماڵەکەی کاکە تەها تایبەت بۆ کاکە عەزیز و بنەماڵەکەی ماشەڵا کاکە شێرکۆ بۆ مێرد ساڵیان کاکە شێرکۆ جارێ نەبوو دڵتەنگی بنەخشێنی بەڕوومە جارێ نەبوو دڵتەنگی بنەخشێنی بەڕوومە واشێتی تۆ بوومە پیریان بەرەو ڕوومە. ئەی واشێتی تۆ بوومە پیریان بەرەو ڕوومە دڵگای دڵێ داخس و خۆشی لێ مناکەیتەوە ئاوارە خاکی دڵتم دەستمەنێ بەڕوومەوە بە شەرم و بۆچم ڕوانی بۆ جوابم نادەیتەوە. دەکشەکەم مەکە خراپە چاو پی زۆر لە سناپا چەکە ڕەسم نامەنێ چاو پی چاوەڵاکەنێ چەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە تۆ نازانی زۆر جوانی مانگی باسێرەوە ئەو نامانەی لەلاچن هەمویان بنێرەوە. کاکە چیاکۆ فەقەت بۆ دەنگە بەسۆزەکەی مامۆسارام چیاکۆ بۆ دەنگە بەسۆزەکەی مامۆسارام حەمیلە تارانۆ بۆ خۆشبەختی بوو کوزاوە حەمیلە تارانۆ بۆ باکوداکی حەمیلە تارانۆ بۆ دایک و باوکی ماشەڵا ئیستۆب ئارام و کەیوان خدایار بە پێنجی ئەڵێ سڵاو لە ئارام بالەکەی دەنگە بەسۆزەکەی دووبارە بۆ دەستپەنجە جوانەکەی مامۆستا ئومید تاوسی بۆ خۆم سپاسیانەکەم خۆمان تایبەت بۆ بنەماڵەی خدایار ماشەڵا ڕژیم ئارمان و ئەی درێ لە تایبەت بۆ چۆفی چاوەکەی لە سنەکە چاڵەکەی کورای لە لێواڵەکەی لە دەنگە زوڵاڵەکەی ناوێرم بچمە ژوانی ببینم جەماڵەکەی. ئەی ماشەڵا کە خوێن تاڵا لە مێردە خوێن تاڵەکەی دەی چەڵێم شەوێ بەرزیەوە بچمە نێوی ماڵەکەی بگرم پرتە خاڵەکەی نێو خەدەشم شاڵەکەی ئەی بگرم پرتە خاڵەکەی کوڕە نێو خەدەشم شاڵەکەی. بۆ ئازاد ساڵیان و سەماوەنەکەی بۆ سامان چاوشین سامان چاوشین ئەڵێ سڵاو لە ئارام مالکی و بەندەکانی چاومانی سامان کاکە دلێر سەمیر ساڵیان بۆ چۆفی سەمیر ساڵیان بۆ خوشکەکانی تایبەت سەمیر ساڵیان بۆ شت خوشکەکانی کاکە سەمین بۆ خوشکە زاکانی ماشەڵا ڕژیم مەرام فەریاد ساڵیانی بۆ خوشکەکانی بۆ دایکی بۆ خاڵۆزاکەی بۆ خاڵۆژنی بنەماڵەی خاڵۆ سەمین تایبەتی ماشەڵا فەریاد ساڵیان بۆ سوڵتان قەدمی ئەڵێ تۆ ئەڵێ تۆ ماو بیارایی تایبەتی ماشەڵا ڕژیم مەرام دەی کراسی ڕەشت دەینێ زوو زوو دەیکەیە بەرت دەی تۆشایی من شەکەرت تۆ گوڵی من گەوهەرت دەیشیا و گرفتارم ببژۆڵەی وەک خەنجەرت ئەی تۆ خەڵم من دەفتەرت تۆ بتوێن من پشتەرت ئەی دەخوازم بۆ لای من بێ بەرگە و بنەی سەفەرت بالشی دایمە بۆچە باڵا گەردانی سەرت. وای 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 ئەم زەماوەنە ئازاد وای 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 ئەم زەماوەنە سڵاوی لێ لەمە زەماوەنن ئەمە زەماوەنە تاریخی ئازاد بڵا ڕۆنەم زەماوەنەکە خۆشە عەربژی ئازاد تایبەت بە جەماعەتی ساڵیان گۆرانیان سوو وەختە پێم گەی نامەکەی نامە بێ سەلامەکەی وەختێ پێم گەی نامەکەی نامە بێ سەلامەکەی بڕ لە قسە بێتامەکەی گوایە شوو ناکا بە من دەکڕێ بە کوڕە مامەکەی منی جوابم دایەوە ئەوە بوو وڵامەکەی وتم گەر بێ بێریبان تەواو دنیا شێت بکەی تازە ناویشت نابەم تازە فکری لێ نەکەی تازە تۆ بۆ من نابیتر فکرم لێ دەکەی. کاکە چیاکۆ ئەڵێ سڵاو لە ئارام مالکی و دەنگە بەسۆزەکەی کاکە چیاکۆ دوبارە بۆ حەنجەرە تەڵا بۆ مامۆستارام بۆ هونەرمەندەکەی جوان پارچە تایبە بۆ ئازا ساڵیانی و زەماوەرەکەی کاکە چیاکۆ دوبارە بۆ ئارام مالکی بۆ ئازا ساڵیانی و زەماوەرەکەی تایبە بۆ پیرۆزبایی لە بۆ کوزاوە کاکە چیاکۆ ئەڵێ سڵاو لە ئارام مالکی بۆ سامانە چاوشین تایبەت کاکە چیاکۆ دوبارە بۆ مامۆستارام مالکی. جا چۆن شاری مەریوان من ناکەمە قوربانی، جا چۆن شاری مەریوان من ناکەمە قوربانی، کە تۆ بە سەریا دەڕۆی شەقام و خیابانی، هەموو باسی تۆ دەکا تەواوی گەنجەکانی، لە نێو شاری مەریوان بوویە سمبولی جوانی، لە نێو شاری مەریوان بوویە سمبولی جوانی. وەختە پێم گەی نامەکەی نامە بێ سەلامەکەی، وەختە پێم گەی نامەکەی نامە بێ سەلامەکەی، پڕ لە قسە بێتامەکەی گوایە شوو ناکا بە من ئەدرێ بە کوڕە مامەکەی، دیسان ئارام بالکی لەی کولاوە زامەکەی، پڕ لە خەم و مەینەتە دڵە نارامەکەی، پڕ لە خەم و مەینەتە دڵە نارامەکەی. هەموو ماندەنی فیلم چاوانی سەیوان سەرۆ بوڵبوڵ. چی دەکەی تاوسی؟ ئیستۆ تاوسی یانی سۆ بەنۆرە برا بەنۆرە تۆ لاش یەک دەقیقە بێم داوە بێم داوە کاکە ئاکۆ تایبە بۆ خانمەکەی بۆ شابانەکەی پێنج گەڵازاری کاکە ئاکۆ بۆ خانمەکەی ماشەڵا باوکی بووکەخان بۆ سەرجەم میوانەکان باوکی بووکەخان بۆ جەماعەتی هەڵپەڕکێ باوکی بووکەخان بۆ بەخێراتر لە تەواو میوانەکان ماشەڵا بژی کاکە ئومید بۆ دایکی ناروە کاکە ئومید کاکە ستیق بۆ خانمەکەی ماشەڵا کاکە فەرادێک کیانفەر تایبەت پێنج گەڵازاری بۆ سەرچۆفی ماشەڵا تایبەت بۆ چۆفی دوبارە بۆ چۆفی فەرات کیانفەر تایبەت بۆ چۆفی ماشەڵا بژی زانیار و یادگار وێسەری بۆ سەرچۆفی ماشەڵا بۆ سەرچۆفی بۆ ئاسمانەکەی وێسەر شاباش یارێ مێنم برا مێنم نۆرە ناعال ناکەن وێڵی کەن گیان و بیکە بە گۆرانی بیکە بە گۆرانی بڕۆ تاوسی. دەی خەیاڵێم با وەی دوانم هێنێ، دەی خەیاڵێم با وەی دوانم هێنێ، دەی ئازار و خفنێ وەی ڕیشم دەرێنێ، دەی ئازار و خفنێ وەی ڕیشم دەرێنێ. گیان هەموو تاوسی هەموو تاوسی گۆرانیە. دەی ماشێکم دەرێ وەی لە گۆنای سوور و، دەی ماشێکم دەرێ وەی لە گۆنای سوور و، دەی بازاتم مشێ من بێمە حوزور و، دەی بازاتم مشێ من بێمە حوزور و. بۆ هیوا بۆ هیوای دەرزیان. خانمەکان.